شەکی بەناوی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و بەناوی گشت ئەندامانی پەرلەمانی کوردستان بە خێرهاتنی ڕێزدار جەنابی مەسرور مەسعود مستەفا بارزانی ڕاستپێدراو بۆ پێکهێنانی کابینەی وزاری نوێمی هەرێمی کوردستان و جێگرەکەی و کاندیدانی کابینەکە دەکەین. سوپاسی بەڕێزیان دەکەین کە پێش وادەی یاسایی کابینەکەی خستە بەردەمی پەرلەمان و ناو سیڤی کاندیدانی پێشکەش بە پەرلەمان کرد. ئەندامانی بەڕێزی پەرلەمان دەست بە جێبەجێکردنی بڕگەکانی کاری دانیشتنی ئەمڕۆمان دەکەین. بڕگەی یەکەم بریتیا لە متمانەدان بە کابینەی وزاری نوێمی هەرێمی کوردستان پاش خوێندنەوەی ناوی جێگر و سەرۆک و وەزیرەکان لەلایەن بەڕێز کاندیدی ڕاستپێدراو بۆ سەرۆکی کابینەی وزاری نوێم بە پێی بڕگەی چوار لە ماددەی 56 لە یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ژمارە 1 ساڵی 1992. تکا دەکەین ڕێزدار جەنابی مەسرور مەسعود مستەفا بارزانی بفرموێت تەنها لە جێگای تایبەتی خۆی هەڵسێتەوە بۆ متمانە وەرگرتن. ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەوەی ڕەزامەندە ڕێزدار جەنابی مەسرور مەسعود مستەفا بارزانی ببێت بە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. زۆر سوپاس. 88 پەرلەمانتار متمانەی پێدا ڕێزدار جەنابی مەسرور مەسعود مستەفا بارزانی بوو بە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان. پیرۆزبایی لە جەنابیان دەکەین و هیوای سەرکەوتنی بۆ دەخوازین. ئێستا تکا دەکەین لە جەنابیان بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان ناوی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران و وەزیرەکانی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان بخوێنێتەوە. بفەرموون. بە ناوی خۆی گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەم لیستەی خوارەوە ناوی کاندیدە پێشنیارکراوەکانمانە بۆ پێکهاتەی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان کە پێشتر سیڤیەکانیان ئەرەستەی بەڕێزتان کراون. بەڕێز قوبات جەلال حیسامەددین تالەبانی بۆ جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران. ناو و پۆستە وەزاریە پێشنیارکراوەکانمانن: یەک، فەرسەد ئەحمەد عەبدوڵڵا بۆ وەزیری داد، شۆڕش ئیسماعیل عەبدوڵڵا بۆ وەزیری کاروباری پێشمەرگە، ڕێبە رەحمەد خالد بۆ وەزیری ناوخۆ، ئاواد جەناب نووری ساڵح بۆ وەزیری دارایی و ئابووری، دکتۆر سامان حوسێن محەممەد بەرزنجی بۆ وەزیری تەندروستی، ئالان حەمە سەعید ساڵح محەممەد بۆ وەزیری پەروەردە، دانە عەبدولکەریم حەمە ساڵح عەبدوڕەحمان بۆ وەزیری ئاوادانکردنەوە و نیشتەجێکردن، ساسان عوسمان عەونی حەبیب بۆ وەزیری شارەوانی و گەشت و گوزار، دکتۆر ئارا محەممەد قادر ئەمین بۆ وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، دکتۆر دارا ڕەشید مەحموود بۆ وەزیری پلاندانان، کوێستان محەممەد عەبدوڵڵا مەعروف بۆ وەزیری کاروباری کۆمەڵایەتی، محەممەد سەعید عەلی بۆ وەزیری ڕۆشنبیری و لاوان، عەبدوڵڵا محەممەد محەممەد سان ئەحمەد بۆ وەزیری شەهیدان و ئەنفالکراوان، بێگەر دلشاد شکرووڵڵا بۆ وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو، کەمال مسلم سەعید قەرەنی بۆ وەزیری بازرگانی و پێشەسازی، ئانو جەوهەر عەبدولمەسیح عەبدووکا بۆ وەزیری گواستنەوە و گەیاندن، پشتیوان صادق عەبدوڵڵا بۆ وەزیری ئەوقاف و کاروباری ئاینی، کەمال محەممەد ساڵح خەلیل بۆ وەزیری کارەبا، خالد سەلام سەعید بۆ وەزیری هەرێم، ئایدەن مەعروف سەلیم بۆ وەزیری هەرێم، ڤاڵا فەرید ئیبراهیم بۆ وەزیری هەرێم. بەڵێ، زۆر سوپاس. بفەرموون. تکایە لە جێگای خۆتان دابنیشنەوە. زۆر سوپاسی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان دەکەین بۆ خستنە ڕووی ناوی کابینەکەی. ئێستا بەڕێز
جنابی قباد جلال حسام الدین طالبانی کاندید بو جگری سروچی انجومنی وزیرانی هرمی کردستان دخین دنگدان بو متمان ورگرتن اوی لگلا دز برسکاتوا زور سپاس بریز جنابی قباد جلال حسام الدین طالبانی بدنجی حفته و سی پرلمانتار بو بزیگری سروچی انجومنی وزیرانی هرمی کردستان پیروز بایل دکینو هیوای سرکوتنی بود خوازین اندامانی بریزی پرلمان استا بریز کرتیری پرلمانی یک به یک ناوی وزیر کاندید کرا و بریز کاند خوینه توا تکاده کین او بریزی ناوی دخوین دریتوا لجیگای خوی حلسی توا بو اوی بیخین دنگدانی پرلمانی کردستان بو متمان ورگرتن فرمو بریز سکرتیری پرلمان بریز سروک پرلمان بریز فرصت احمد عبدالله با وزیری داد باب فرمی اندامانی بریزی پرلمان اوی رزا منده بريز فرسة أحمد عبد الله ببيب وزيري داد لكابيني نويمي حكمتي هريمي كردستان تكايا دزبرس كاتوا زور سپاس هشتاو چوار پرلمانتار متمانی پیدا زور سپاس بزوری نیدنگ متمانی ورگرد پیروزا فرمو سکرتیری پرلمان بریز شورش اسماعیل عبدالله با وزیری کاروباری پیشمرگا باب فرمی اندامانی بریزی پرلمان اوی رزامند بریز شورش اسماعیل عبدالله ببی با وزیری کاروباری پیشمرگا لکابینی نویمی حکمتی هرمی کردستان تکایا دز برسکاتوا که دست دانن این تا پروسید هجمار کرنی دنگا کن تا آوده بی؟ هفته و سه پرلمانتر متمانه هم پیدا زور سپاس بزوری نیدنگ متمانه ورگرد پیروزا فرمو سکرتیری پرلمان بریز ریبر احمد خالد با وزیری نوخو باب فرمی اندامانی بریزی پرلمان اوی رزامند بریز ریبر احمد خالد ببی با وزیری نوخو لکابینی نویمی حکمتی هرمی کردستان تکایا دز برسکاتوا
76 پەرلەمانتار متمانەی پێدا زۆر سپاس بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت پیرۆزە. بەڕێز ئاوات جەناب نووری ساڵح بۆ وەزیری دارایی و ئابووری بافەرمێن. ئەندامانی بەڕێزی پەرلەمان، ئەوەی ڕەزامەندە بەڕێز ئاوات جەناب نووری ساڵح ببێ بە وەزیری دارایی و ئابووری لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. ١١ پەرلەمانتار متمانەی پێدا زۆر سپاس بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت پیرۆزە. فەرموو سکرتێری پەرلەمان. بەڕێز دکتۆر سامان حوسێن محەممەد بەرزەنجی بۆ وەزیری تەندروستی بابفەرمێن. ئەندامانی بەڕێزی پەرلەمان، ئەوەی ڕەزامەندە بەڕێز سامان حوسێن محەممەد ببێ بە وەزیری تەندروستی لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. ١١ پەرلەمانتار متمانەیان پێدا زۆر سپاس بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت پیرۆزە. بەڕێز سکرتێری پەرلەمان فەرموو. بەڕێز ئالان حەمەد سەعید ساڵح محەممەد بۆ وەزیری پەروەردە باب فەرمێن. ئەندامانی بەڕێزی پەرلەمان، ئەوەی ڕەزامەندە بەڕێز ئالان حەمە سەعید ساڵح محەممەد ببێ بە وەزیری پەروەردە لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. ٨٥ پەرلەمانتار متمانەیان پێدا زۆر سپاس بە زۆرینەی دەنگی پەرلەمانتاران متمانەی وەرگرت پیرۆزە. فەرموو. بەڕێز دانا عەبدولکەریم حەمە ساڵح عەبدوڕەحمان بۆ وەزیری ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن بابفەرمێن. ئەندامانی بەڕێزی پەرلەمان، ئەوەی ڕەزامەندە بەڕێز دانا عەبدولکەریم حەمە ساڵح ببێ بە وەزیری ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. ٨٠ پەرلەمانتار متمانەیان پێدا بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت پیرۆزە. فەرموو. بەڕێز ساسان عوسمان عەونی حەبیب بۆ وەزیری شارەوانی و گشتوگوزار بابفەرمێن.
اندامانی برزی پارلمان اوی رزامند برز ساسان عثمان عونی ببی با وزیری شاروانی و گشت و گذار لکابینه نویمی حکمتی هرمی کردستان تکایه دست برسکاتوا هشتا و پینس پرلمانتر متمانه هم پیدا به زوری نیدنگ متمانه ورگرد پیروزا برایز دکتر آرام محمد قادر امین بو وزیری خویندنی بالا و توجینوی زانستی باب فرمی اندامانی برایزی پرلمان اوی رزامند برایز آرام محمد قادر امین ببی با وزیری خوینی بالا و توجینوی زانستی لکابینه نویمی حکمتی هرمی کردستان تکایه دست برسکاتوا هفته و شش پرلمانتر متمانه ان پیدا به زوری نیدنگ متمانه ورگرد پیروزا فرمو برایز دکتر دارا رشید محمود بو وزیری پلاندانان باب فرمه اندامانی برایزی پرلمان اوی رزامند برایز دارا رشید محمود ببی با وزیری پلاندانان لکابینه نویمی حکمتی هرمی کردستان تکایه دست برسکاتوا هفته و پنج پرلمانتر متمانه ان پیدا به زوری نیدنگ متمانه ورگرد پیروزا فرمو برایز کوهستان محمد عبدالله معروف بو وزیری کاروباری کومالایتی باب فرمی اندامانی برایزی پرلمان اوی رزامند برایز کوهستان محمد عبدالله معروف ببی با وزیری کاروباری کومالایتی لکابینه نویمی حکمتی هرمی کردستان تکایه دست برسکاتوا هفته و چوار پرلمانتر متمانه ان پیدا به زوری نیدنگ متمانه ورگرد پیروزا فرمو برایس محمد سعید علی با وزیری روشنبیری و لاوان باب فرمه اندامانی برایزی پرلمان اوی رزامند برایز محمد سعید علی ببی با وزیری روشنبیری و لاوان لکابینه نویمی حکمتی هرمی کردستان تکایه دست برسکاتوا
دنگ دانا هفته و پنج پارلمانتار متمانیان پیدا بزوری نیدنگ متمانی ورگرد پیروزا فرمو بریز عبدالله محمود محمد سان احمد بو وزیری شهیدان و انفال کراوان باو فرمه اندامانی بریزی پارلمان اوی رزامند بریز عبدالله محمود محمد ببی بو وزیری کاروباری شهیدان و انفال کراوان لکابینی نویمی حکمتی هرمی کردستان تکایا دز برسکاتوا بو خوشت بو تهی دنگ بده فرمو تسوین دخوا بو هی دنگ بده اندام پرلمان هشتا و پنج پارلمانتار متمانیان پیدا بزوری نیدنگ متمانی ورگرد پیروزا فرمو نزی خود داشت ابی بیتو بیتو یا اصایی است بله پارلمان تکایا او پارلمان تارانی که متمان وردگرن با کابینه نویم حکومت یاریم کردستان دتوانن دنگ بدن تا سویندی یا سایده خون چو که کاتی که سویندی یا سایده خون همون رکنکانی انتیداد جه بجه دبی که دبن با اندام لانجومنی وزیران بله فرمو برس سکرتیری پارلمان برس بگر دلشاد شکر الله با وزیری کشتوکالو سرچاوکانی او باب فرمه اندامانی برزی پارلمان اوی رزامند خاتو بیگر دلشاد شکر الله ببی با وزیری کشتوکالو سرچاوکانی او لکابینه نویمی حکومتی هرمی کردستان تکای دست برسکاتوا هشتا و سه پارلمانتار متمانی پیدا بزوری نیدنگ متمانی ورگرد پیروزا فرمو بریز کمال مسلم سعید قرنی با وزیری بازرگانی پشه سازی باب فرمی اندامانی بریزی پرلمان اوی رزامند بریز کمال مسلم سعید قرنی ببی با وزیری بازرگانی و پشه سازی لکابینه نویمی حکومتی هرمی کردستان تکای دست برسکاتوا هشتا و پنج پارلمانتار متمانی پیدا بزوری نیدنگ متمانی ورگر پیروزا فرمو
بريس آنو جوهر عبد المسيح عبدوكا بو وزيري قواسنا وقياندن باب فرمي انداماني بريزي برلمان اوي رزامند بريز آنو جوهر عبد المسيح ببيبو وزيري قواسنا وقياندن لكابيني نويمي حكمة يريمي كردستان تكايا دز برسكاتوا هشتا پرلمانتار متمانەی پێدا بە زۆری نەیدەنگ متمانەی وەرگرت پیرۆزە فەرمو بەڕێز پشتوان سادق عەبدوڵڵا بۆ وەزیری ئەوقاف و کاروباری ئاینی باب فەرمێ ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەوەی ڕەزامەندە بەڕێز دکتۆر پشتیوان سادق عەبدوڵڵا ببێ بە وەزیری ئەوقاف و کاروباری ئاینی لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە دەستدان مەگرن تکایە تا پرۆسەکە تەواو دەبێ هەفتە و هەفت پەرلەمانتار متمانەیان پێدا بە زۆری نەیدەنگ متمانەی وەرگرت پیرۆزە فەرموو بەڕێز کەماڵ محەممەد ساڵح خەلیل بۆ وەزیری کارەبا باب فەرمێ ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەوەی ڕەزامەندە بەڕێز کەماڵ محەممەد ساڵح خەلیل ببێ بە وەزیری کارەبا لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە هەشتا و پێنج پەرلەمانتار متمانەی پێدا بە زۆری نەیدەنگ متمانەی وەرگرت پیرۆزە فەرموو بەڕێز خالید سەلام سەعید بۆ وەزیری هەرێم باب فەرمێ ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەوەی ڕەزامەندە بەڕێز خالید سەلام سەعید ببێ بە وەزیری هەرێم لە کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە
68 پەرلەمانتار متمانەی پێدا بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت پیرۆزە. فەرموو. بەڕێز ئایدن مەعروف سەلیم بۆ وەزیری هەرێم بابفەرمێ. ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەوەی ڕەزامەندە بەڕێز ئایدن مەعروف سەلیم ببێ بە وەزیری هەرێم لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. هەشت پەرلەمانتار متمانەی پێدا بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت پیرۆزە. فەرموو. بەڕێز دکتۆرە ڤاڵە فەرید ئیبراهیم بۆ وەزیری هەرێم بابفەرمێ. ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەوەی ڕەزامەندە بەڕێز ڤاڵە فەرید ئیبراهیم ببێ بە وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان تکایە دەست بەرزکاتەوە. هەشتا و سێ پەرلەمانتار متمانەی پێدا بە زۆرینەی دەنگ متمانەی وەرگرت. پیرۆزبایی متمانە بەخشین لەلایەن پەرلەمانی کوردستانەوە لە سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆک و وەزیرە بەڕێزەکان دەکەین و هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین.